بەرخۆدا نامرنێ بەرخۆدا نامرنێ چ بێژم ئەس کەتم ڕەوشێک بێجاری بەتەنهامە ژ من تێ زارە زاری گەلیل و کوو بکەم ژ کیر ببێژم خویایە ئەم ژ هەف بوون پارە پاری سەرۆکێمە دبوون ڕۆڤی لە جەنگێ ژوان نایە تو کار و ئالیکاری بەرێ ئەم تێنە هێراندن بدەسوان مەتێ خەنداڤک و تۆرێ نەیاری دبوون سیپی لە دۆر سوکرا گەلێ خوا هەمی داخواز مراندن بە مراری تو پارتیە ژ بۆ مەنانین داخواز هەمی بوونە دزێ قاد و مشاری نەخاسم مێژوان وەدیتی دڵسۆز باوەڕکن ئەو هەری پیس و گەماری سەرۆک بوونە ژ بۆمە دۆز و ئەرمانج خۆلی لەسەر ولۆ ملەت بباری هەزارێ پاکرەوانە بوونە قوربان هینە ئەمان دنیڤە شەڤاتاری هەزارێ پاکرەوانان بوونە قوربان هینە ئەمان دنیڤە شەڤاتاری هەمی دەرگەه لە پێشمە تێنە گرتن هەمی دەرگەه لە پێشمە هاتنە گرتن ژ تو هێلە نایێ کەس بە هەواری چ بێژم ئەس کەتم ڕەوشێک بێجاری بتەنهامە ژ من تەنێ زارە زاری. زۆر سپاس، پەریشان.